سڵاو جەماعەت، چۆنن؟ باشن؟ ڕۆژێکی خۆش، ڕۆژێکی باش بۆ ملایەکی. ئەوڕۆ لەگەڵ پۆپولانە هاتمە بازاڕێ، لەگەڵ پۆپولان هاتمە بازاڕێ. جەوێکی خۆش لەگەڵ پۆپولە چاوگەشانە، پۆپولە چاوگەشان. چ مۆبایلانە برا؟ من گولو چ هاتینی بازاڕێ؟ چێ تمەشای وەزع ئەو سارە لێ عاتل بۆ چیەوە؟ وش بازار خۆش، جمعە یعنی بازار. ها چیەوە؟ خۆی چمان کڕیە؟ خۆی چییە؟ پەردەیان دایتەوە. هیچ نییە، لۆ هەرێ دەباری وڵای ڕقیبیس تاقەت نییە. ئەوڕۆ لێم دەوەرە، وەڵڵای هیچ قسەی ناکەم. ئەرێ وەڵڵای ئەوڕۆ نییە، هەر ناو مێشکم دەرێت بازاڕە. ئەرێ وەڵا لەگەڵ سەرۆی برام، سەرۆی برام زان چم لێ بکردی ئەوڕۆ؟ ئەوڕۆ 21م دانە نابوو، بە قورعان گرتیتم لە بیرم چە دانێم. باشە. دەلەکنە من. دەلەکنە من ئەوەش خەڵەکەەوە 21 کرە نا بابەوە چتەر ئەوستەرەوە ڕسمەکەم دانێ ئێستا. باشە، پۆستی دادەنێ. گرتیتم، قوربانتان بووم، وەڵای لە بیرم نەبوو بە قورعان. خەزنیشم کرد، بەس وەمزانی بڵاوم کردەوە، بەس بڵاوم نەکرد. بۆ بەڕێز دادەنێ 21 حیاتم. بەخێر بێ کاک عەلی، بەخێر بێ. ها چی کردیە؟ چێوە دەچی؟ کوسی دەینم، کوسی دەینم. ئەوش کاک دانا، ئەوش کاک دانا، ئەوش کاک دانا، ئەوش کاک دانا. بە قوربان دەم کاک دانا، حیاتم کاک دانا. ئەوش ئاکام و ئەوش سەر و ئەوش میران، ئەوش بەخۆم. زۆر سوپاس، خۆم دەکەم. ئەی ئەوەی لێ هات بێتام. وی ئەوە چەو کرا؟ سەعبەت خۆش. زرە کوڕە. ئا؟ درن کوڕە. ئەوە دیارە، دیارەشتە ژنی نییە، پێ درێن کوڕە. وەمەخە کوڕە.